پیاوێکی زۆر زانا بوو، زۆر شارەزا بوو. ئێمە کە چووینە دەرەوە متابەعەمان ئەکرد، پەیوەندیمان هەبوو، نامەکانی لای من ماوە ئیستا، هەندێکی لە کتێبەکانا بڵاوم کردووەتەوە. عەبقەرییەکی ئیسلامی ئەدەبی لە ئەدەبیاتی عەرەبا، تەوانمەندییەکی زۆر زۆری بوو. لە ڕووی خزمایەتییەوە باوکم هەموو سەید و هەموو شێخێکی بە خزم و بە ئامۆزای خۆی ئەزانی. و مامۆستا عادەتێکی وا بوو لە سیاسەت کردنیدا پیاوێکی بەلای سەماحەت و نەرمیدا بوو و گرفت و کێشەیەک کە دەهاتە پێش ئەگەر دوو ڕێی لە پێش بانە یەکێکیان بە باری توندیدا ئەوی دیکە بە باری نەرمی زیاتر مامۆستا لای نەرمی دەگرت. پیاوێکی دڵسۆز بوو بۆ نەتەوەکەی بۆ میللەتەکەی، هەر ئەوەش بوو هەمیشە هەوڵیەدات بۆ ئاشتی لەگەڵ هەموو لایەنەکان. مەبنای مامۆستا شێخ محەممەد بەر تەعامول بوو نەک تەقابول. ئەیفەرموو ڕۆژێ لە ڕۆژان یەکێک پیاوەتی و چاکەیەکی لەگەڵ کردبم من قەت لە بیرم ناچێ. تەمەدون هاتە پێشەوە، تەقەدومی تکنۆلۆژی دەستی پێکرد، ئەمجا دنیا بوو بە یەک دێ و یەک شار. لەبەرەوە ئێمە زیاتر انفتاحێکی عالەمیمان بۆ دروست بوو کە هەموو گەلانی جیهان لە ئازادیان تەنها گەلی کورد ماوە. مامۆستا شێخ محەممەد نەجیب شێخ حەسەن بەرزنجی لە ساڵی 1945 لە گوندی سەرگەتی ناوچەی هەورامان لەدایک بووە و لە تەمەنی هەشت ساڵیدا خراوەتە بەر خوێندنی ئایینی و بووە بە فەقێ و لە هەریەک لە باشوور و ڕۆژهەڵاتی کوردستان خوێندوویەتی و لە ساڵی 1965 ئیجازەی مەلایەتی لەسەر دەستی مامۆستای گەورە مەلا حەمەئەمینی کانیسانانی مەریوانی وەرگرتووە. لە ساڵی 1977 بەکالۆرێسی لە زمانی عەرەبی و زانستە ئیسلامیەکاندا لە زانکۆی بەغداد و کۆلێژی ئاداب بەدەست هێناوە و زیاتر لە 30 ساڵ وانەی بە فەقێکان وتۆتەوە و چەندین ئیجازەی مەلایەتی بەخشیوە بە فەقێ و مامۆستایانی ئاینی. بە نسبەت جەنابی مامۆستا شێخ محەمەدی بەرزنجیەوە لە خوای پەروەردگار داواکارین کە پلە و پایەی بەرز و بەرزتر کە. مامۆستا شێخ محەمەد دەتوانین لە زۆر ڕەهەندەوە قسە لە بارەی کەسایەتیەوە بکەین. ئەوەی بەلایمەوە بەلای منەوە زیاتر سەرنجی ڕاکیشام لە جەنابی مامۆستا شێخ محەمەددا خوا لێی خۆش بێ و پلە و پایەی بەرز کا ئەوە بوو کە بەڕاستی پیاوێکی زۆر زانا بوو. زۆر شارەزا بوو، نەک هەر زانا و شارەزا بوو لە زانستە ئیسلامیەکاندا، بەڵکو جەنابی مامۆستا ئاگاداریش بوو لە حاڵ و باڵی کۆمەڵگا، لە پاشخانی فیکری عەشیرەتەکان، کەسایەتیەکان، لایەنە سیاسیەکان، لە تەوژمە فیکریەکان، تەوژمە سیاسیەکانی ڕۆژگار شارەزا بوو. کە بە تەئکید بۆ هەر کەسێک لە مامۆستایانی بەڕێز کە بیانەوێ کاریگەری باشتریان لە سەر کۆمەڵگا هەبێ، دەبێ وێڕای شارەزایی لە دین، شارەزایی لە ژینیشیان هەبێت و بە خەڵک و کۆمەڵگا و دەوروبەریشیان ئاشنا و شارەزا بن. لایەنێکی دیکەی کەسایەتی جەنابی مامۆستا ئەوە بوو کە دیار وەکو هەر مامۆستایەک پیاوێکی دیندار بوو جەنابی مامۆستا و پیاوێکی پارێزکار بوو. دیارە دینداری و پارێزکاری و تەقوا لە زۆر شتدا بەرجەستە دەبێتەوە لە ژیانی ئینساندا. جەنابی مامۆستا یەکێک بوو لەو مامۆستانی کە هەر لە سەرەتاوە ڕازی نەبوو لە ژێر نیری ڕژێمی بەعسی گۆڕبەگۆڕدا بمێنێتەوە، پەلی ماڵ و منداڵی خۆی گرت و کۆچی کرد. ئەوە کە هەموو کەس بەڕاستی ئامادە نەبوو لەو کاتەدا پێ لە جەرگی خۆی بنێ و ڕێی هات و نەهات بگرێتە بەر، کە ئەو کاتە وەکوو ڕێی هات و نەهات وابوو کۆچکردن و جەنگ و جیهاد و ڕووبەڕووبوونەوە لەگەڵ ڕژێمدا. مامۆستا دیارە نەک هەر ئەهلی نوێژ و تاعات بووە، بەڵکو مامۆستا تەبان لە هەر شوێنێک بووبێ، ئەو کاتە من تازە دەگەیشتمێ، جەنابی مامۆستا ناوبانگی هەبوو، جەنابی مامۆستا شێخ محەممەدی شانەدەری. دوایی جەنابی مامۆستا لە سەید سادق خەتیب بوو. لە هەر شوێنێک جەنابی مامۆستا، وەختێک مامۆستا شێخ محەممەدی نەوێیان پێدەگوت، لە گوندی نەوێ مامۆستا بوو. لە هەر شوێنێک کە مامۆستا دەبوو، ناو و ناوبانگێکی باشی دەردەکرد لەبەرئەوەی کە خەڵک لە قسەکانی بەهرەمەندە بوو، وەکو گوتم لەبەرئەوەی هەم لە دیندا شارەزا بوو هەم لە ژینیشدا. ئاشنایەتی ئێمە لە کۆنەوە بوو، من پێش من لەگەڵ باوکم بە ڕەحمەت بێ لەگەڵ ئەوا ئاشنا بوو، عەلاقاتێکی دۆستانەیان هەبوو، زۆر جار ئەو کاتە مامە تازە ببوومە مامۆستا لە گوندی نەوێ لە بناری سوورێن، ئەو کاتە پەیوەندیەکی زۆر دۆستانەی لەگەڵ باوکم هەبوو، باوکم پەیوەندی لەگەڵ مامۆستاکان هەبوو هەموویان، بەڵام زیاتر لەگەڵ مامۆستا شێخ محەمەد. مامۆستا شێخ محەمەد ئەو کاتە گەنج بوو، تازە ئیجازەی مامۆستایەتی وەرگرتبوو، هاتوچۆی ئێمەی ئەکرد و هەتا زۆر جار چەند جارێک دووستێ مامۆستای بۆ گوندەکەی ئێمە پەیدا کرد کە هێنانی لێرە بوونە مامۆستا. و دۆستایەتیەکی باشمان هەبوو. منیش هەر لەسەر ئەو ڕێچکەیەی کە پەیوەندی لەگەڵ باوکم هەبوو، پەیوەندیەکانمان دوای ئەوەش بەردەوام بوو. بەردەوام بوو دوای ئەوەی کە چوومە نەوێ چەند جارێک لە نەوێ هەر بە خزمەتیان گەیشتم. دوای ئەوە ڕۆیشتنە خەڵکیان کۆکردەوە چوونە شاندەری. کە چوونە شانەدەری لە شاندەری مامۆستا بوو بە ئیمام جومعە لە ئۆردوگای شانەری. لە شانزەری لە ڕاستیا لە ئێمە کە چوینە دەرەوە متابەعەمان ئەکرد پەیوەندیمان هەبوو نامەکانی لای من ماوە ئیستا هەندێکی لە کتێبەکانا بڵاوم کردوەتەوە مامۆستا لە سەرەتای هەشتاکانەوە دەوریشی گرنگ و کاریگەری هەبوو لە ناو خەڵک و لە ڕژێمی بەعس نەبێت، ئەو خەڵکەی بەرگری لە وڵات و میللەتی خۆی بکات. ئەوە بوو چەند جارێک لە ناو ئۆردوگای شاندەری لە ساڵی 79 بۆ یەکەم جار خۆپیشاندان دژی ڕژێمی بەعس دروست بوو. مامۆستا ڕابەرایەتی ئەکرد، خۆی چاودێری خۆپیشاندانەکانی ئەکرد. و لە وتارەکانیشیا وتارەکانی هەمیشە پشتیوانی لە میللەتەکە و لە خەڵک و لە بە شێوەیە لە شێوەکان لە ناو جەرگەی ڕژێمی بەعسدا بەڵام بەرگری بوو لە پێشمەرگە لەگەڵ ئێمە پەیوەندیەکی ڕاستەوخۆی هەبوو کە لە کاتی لە شاندەریش بوو ناممان ئەگۆڕیەوە و خەڵکی ئەنار بۆ لامان هاتوچۆ هاتوچۆمان هەبوو بەهۆی خزمەکانیشی نزیک بووین هەر پێکەوە. لەو مزاهرە ئێمە یەکەم مزاهرەی ساڵی 79 برادەرێکی ئێمەش لە مزارەکە شەهید بوو ناوی حەیدەر حەیدەری حەمە نەجیم بوو خەڵکی ئەو قەڵبەزەی بناری سوورێن ئەویش هەر لەو مزاهرە شەهید بوو کە مامۆستا ڕابەرایەتی دەکرد و حکوومەتی عێراقی چاودێری توندی خستە سەری ئەو ماوەیە تا ئەو کاتەی سەرەتای هەشتاکان هاتە دەرەوە. تەبەن بە نامەکانی لای من ماوە کە بۆ هاتنە دەرەوە و دوای ئەوە کە هاتە دەرەوە لە تاران هەم جارێکی تر یەکمان بینیەوە. واتە پەیوەندیەکەی ئێمە پەیوەندیەکی پێش پێشمەرگایەتی و کۆنتر بوو لەوەی کە لە زەمانی شۆڕش و پێشمەرگایەتیا کە کاتێکیش چووە ئێران لە ئێرانیش هەر پەیوەندیەکانمان بوو ئەو کاتە ئەو بووە عوزوی مجلیسی ئەعلای ئیسلامی عێراق پاشان ڕابیتەی ئیسلامی دروست کرد. ڕابیتەی ئیسلامی دروست کرد لەگەڵ مامۆستا شێخ لەتیف و مامۆستا مەلا عەلی بیارە و مەجموعەیەکی لەگەڵ بوو ئەوانە ڕابیتەی ئیسلامیان دروست کرد دەستیان کرد بە جموجوڵی ئەوە شۆڕشگێڕی و پێشمەرگایەتی و ئەوانە تا ساڵی 87 و مامۆستا مەلا عوسمان و ئەوانیش هاتنە دەرەوە. بۆ یەکەمجار لە گوندی نەوێی بناری سوورێن دەبێتە ئیمام و لە هەریەکە لە شارەکانی سلێمانی و سەید سادق و شانەدەری و بەرزنجە مەلایەتی کردووە و دینداری و مسوڵمانێتی تێکەڵی خەباتی گەلەکەی و وەستانەوە دژی زوڵم و ستەمی ڕژێمی بەعس کردووە و لە وتارەکانیدا لە شانەدەری زۆر هەڵوێستی مەردانەی نواندووە لە بەرامبەر ڕژێمی بەعس و لاوانی هۆشیار دەکردەوە کە لە بەرامبەر ستەمی بەعس ڕاوەستن و ملکەچ نەکەن بۆ داخوازیەکانی و لە زۆربەی ناوچە جیاوازەکانەوە بۆ گوێگرتن لە وتارە بەپێزەکانی گەنجان ڕوویان لە مزگەوتی شانەدەری دەکرد بۆ ئەنجامدانی نوێژی هەینی. بۆیە لەو ساڵانەشدا بە مامۆستا شێخ محەممەدی شانەدەری ناوبانگی دەرکردووە. هەر لەسەر ئەم هەڵوێستە ئازایانەی بەردەوام بووە، بۆیە لەگەڵ کۆمەڵێک کەسایەتی و زانای گەورەی ئیسلام لە کوردستان ڕێکخستنی پەیوەندی ئیسلامی دادەمەزرێنن و چەندین جار لەلایەن ڕژێمی بەعسەوە دەستگیر کراوە و دوور خراوەتەوە بۆ هەریەک لە شارەکانی بەغداد و. بەسڕە و دواجار لە ساڵی 1983 بڕیاری دەستگیرکردنی بۆ دەردەچێتەوە و ناچار لەگەڵ خانەوادەکەیدا کۆچ ئەکەن و ڕژێمیش خانووەکەی لە سەید سادق دەڕوخێنێت. من لە زەمانێک کە لە مەریوانە لە بالکا ئەم خۆنە لای مامۆستا مەلا باقری بالک، مامۆستا شێخ محەممەدی بەرزنجی و دیگەران لە کانیسانانا و لە مەریوانا بوون، لەوە دوا لە عراقیشا کە بوو. پای عیلمی مامۆستا شێخ محەممەد ئینسانێکی زۆر گەورە بوو، یعنی ئینسانێکی لە واقع عالمێکی ئیسلامی بە تەواو مەعنا بوو، وەسەتیەتی بوو، زۆر لە عیلمەکانا پایەکی بەرزی بوو. تەلەبەکانی زۆر موفق بوون. ئەو وەختە کەوا من ئەوم ئەبینی لە علومی بەلاغەت و لە ئوسول و لە فقه و لە مەقاسدی شەریعەتا کە ئمڕۆژ ناویشی هەیە لە ناوە مەقاسیدی ئەو زۆر تەوانمەندیەکی زۆری بوو. بەداخۆ لەو کاتاکەوە زۆر وتیان پێ ئەفرادانێکەوە من ئەم ناسین ڕوە بۆ ئەلئەزهەر و و پای عیلمەکانی کە ئەم ئیمڕۆژ باوە دوکتورا و ئەمانەگە بەوە ئەناسن بەڵام ئەو ما فەوقێ ئەو مەدارجی عیلمی دوکتورا و دانشیار و پڕفسوریە بوو خۆی هەر لە حوجرە و لە مەدارسەکانا هەر لە نەوێ کە ئەمن ئەم ناسی تا شاناری و تا بگاتە سەی سادق و تا لە سولەیمانی و فرە من لەگەڵیا بووم ئەمناسی هەر وەتێ بهاتایە کە بەحسێکی کەلامی بکردایە لەسەر مەسە شەرمەواقف یا بەحسێکی بەلاغەتی بکردایە لەسەر متەوەلە توانمەندیەکی زۆر زۆری بوو حافزەیەکی توانمەندی بوو و تەلەبەکانی زۆر موفق بوون و ئێمە زۆر جار لە لە بالکا لە خزمەتی مامۆستا باقرا گەیشتنە خزمەتی ئەو و ئیستیفادەمان لێ ئەکرد و ئەگەر ئیشکالێکمان ببوایە لەو سەردەمە لەومان ئەپرسی. باوکم کەسێکی میهرەبان، دۆست و خۆشەویستی زۆر بوو. پەیوەندییەکی فراوانی هەبوو لەگەڵ هەموو چین و توێژەکانی کوردستان، بەتایبەتی کوردستانی لای خۆمان و کوردستانی ڕۆژهەڵات. هەر لە منداڵییەوە بە حوکمی ژینگە کۆمەڵایەتییەکەی، بە حوکمی بنەماڵە و خانەوادە و خزمایەتییەکانی، لەگەڵ زۆربەی زۆری بنەماڵە ناودارەکانی کوردستانا عەلاقەی هەبووە، عەلاقەی نەسەبی یا سەبەبی. هەر کە فەقێیەکی گەنج بووە بە حوجرە و مزگەوتەکانی کوردستانا، گوند و دێهاتەکان و شارەکانی کوردستانا گەڕاوە، پەیوەندی باشی دروست کردووە لەگەڵ زانایان، لەگەڵ عەشایر، لەگەڵ سەرۆک عەشیرەتەکان، لەگەڵ کەسانی موحتەرەم، کەسانی خۆشناوبانگ کە ئەگەر بمانەوێ ناویان ببەین کاتێکی زۆرمانەوێ بەڕاستی. لە ڕووی خزمایەتیەوە باوکم هەموو سەید و هەموو شێخێکی بە خزم و بە ئامۆزای خۆی ئەزانی. هەموو بەگزاکانی کوردستانی بە خاڵوی خۆی ئەزانی، بە حوکمی ئەوەی دایکی لە بنەماڵەی بەگزادەی فەتالی بەگی مەریوان بووە. هەموو عەشایری جاف بە شێوەیە لە شێوەکان پەیوەندی لەگەڵیانا هەبووە. عەشایری هەورامان بە هەمان شێوە، شارەزوور و دەشتی پێنجوێن و مەنتەقەی پشدەر و بتوێن تا ئەگاتە سنووری خۆشناوەتی لە گەرمیان، ئەمجا بەشێ لە فەقێیەتی خۆی لە گەرمیان بووە لە مەنتەقەی ئەو لای دەربەنی خانەوە کە بەرەو کەلار و ئەوانە. لە شاری سلێمانیا بە هەمان شێوە لەگەڵ شێخانی سلێمانی، لەگەڵ پیاوماقوڵان و کەسانی ناودار، خێرخوازانی کوردستان عەلاقەیەکی زۆر باشی هەبوو. زۆر متەوازیع بوو لەگەڵ خەڵک، یانی خۆی لە کەس بە گەورەتر نەئەزانی. لەگەڵ ئەوە کە ویقاری خۆی ڕاگرتبوو، ئیحترامی هەموو کەسێکیشی ئەگرت لە شوێنی خۆیا. لەگەڵ گەورەدا بە ئیحترام بوو، لەگەڵ کەسانی. خوار خۆی بە لوتف و میهرەبان بوو، بە سۆز بوو، لەگەڵ چینی هەژاران و بێنەوایانا مەحشوور بوو. کەسێک بوو کە لەگەڵ مامۆستایانی ئایینیا بە تەواوی مانای کەلیمە تێکەڵ بوو، لەگەڵ شێخانی تەریقەتا، لەگەڵ کەسایەتییە عەشایەرەکانا بەشداریی کرد لە هەموو سوڵحێکی عەشایەری. گەر بیزانیایە کەسێک لەو پەڕی کوردستان پێویستی بەمە، پێویستی بە قسەیەکی خێری ئەمە، درێغی لێ نەئەکرد. ڕێگای دووری ئەگرتە بەر لە پێناوی ئەوەی کەسێک بە تکای ئەم لە کێشەیەک ڕزگاری ببێ. لە ساڵی 1984 پەیوەندی ئیسلامی ڕادەگەیەنن و مامۆستاش دەبێتە یەکەمین ڕابەری ئەو بزوتنەوەیە و چەندین هێز پێک دەهێنن بۆ ڕووبەڕووبوونەوەی بەعس و دوای ئەوەی مامۆستا شێخ عەبدوللەتیف واژەیی دەچێتە شاخ و مامۆستا شێخ محەممەد دەستبەرداری ڕابەرایەتی دەبێت و مامۆستا عەبدوللەتیف دەبێتە ڕابەر. لە پاش ئەوەی مامۆستایانی ناسراوی ناوچەی هەڵەبجە و هەورامان و شارەزوور لە بەرامبەر ستەمی بەعس ڕادەپەڕن و لە سیانزەی پێنجی 1987 دا لەگەڵ جەماوەری ناوچەکە ڕووبەڕووی هێزەکانی ڕژێم دەبنەوە و ڕژێمیش بە کۆپتەر و تانک و هێزی پیادە ڕووبەڕووی جەماوەری ڕاپەڕیو دەبنەوە و ژمارەیەک شەهید دەکەن و ژمارەیەکیش دەستگیر دەکەن و ئیدی ئەو زانا بەڕێزانە بە شەرعی نازانن لە ژێر سای ئەو ڕژێمە دابنیشن بۆیە بڕیاری کۆچکردن دەدەن بۆ کۆماری ئیسلامی ئێران و لە ئەنجامدا مامۆستا شێخ محەممەد بەرزنجی دەستبەرداری ڕابەرایەتی دەبێت و ڕادەستی جەنابی مامۆستا مەلا عوسمان عەبدولعەزیزی دەکات و ناوی بزووتنەوەکەش دەگۆڕێت بۆ بزووتنەوەی ئیسلامی لە کوردستانی عێراق و مامۆستا شێخ محەممەد دەبێتە ئەندامی مەکتەبی سیاسی ئەو بزووتنەوەیە. لایەنێکی دیکەی کەسایەتی مامۆستا ئەو بوو کە لە ڕووی سیاسیەوە بەڕاستی هۆشیار بوو، وەکو گوتم جارێ هەموو لایەنە سیاسیەکان و کەسایەت و کاراکتەرە سیاسیەکانی سەر گۆڕەپانی کوردستان و بەڵکو عراقیش چونکە مامۆستا کاتی خۆشی لە ئەندامێکی بوو لە مەجلیسی ئەعلادا وێڕای هەندێک لە مامۆستایانی دیکە کە وەکو کەسایەتیەکی عراقی لەو کۆڕ و مەجلیسەدا بوو، بەڵام دوای لێی هاتە دەر. مامۆستا لە لایەنی هەموو کەسایەتیە دیارەکانی عراقەوە ناسراو بوو، ڕێز لێگیراو بوو، دیارە لەگەڵ قیاداتی کوردیەوە هەموویان و لەگەڵ لایەنە سیاسیە عراقیەکانیشدا بە شیعە و سوننەوە مامۆستا کەسایەتیەکی ناسراو و ڕێز لێگیراو بوو و شارەزای پێچ و کۆڵانەکانی سیاسیش بوو و مامۆستا عادەتیشی وا بوو لە سیاسەتکردنیدا پیاوێکی بەلای سەماحەت و نەرمیدا بوو و گرفت و کێشەیەک کە دەهاتە پێش ئەگەر دوو ڕێی لە پێش بانە یەکێکیان بە باری توندیدا ئەوی دیکە بە باری نەرمی زیاتر مامۆستا لای نەرمی دەگرت و من هەرگیز لە یادم ناچێت کە جارێک کێشەیەکی گەورەمان بوو لە کەلار لەگەڵ یەکێتیدا جەنای مامۆستا لە سلێمانیەوە چوو کە بارودۆخێکی زۆر ئاڵۆزیش بوو جەنای مامەسا کەوتە نێو ئەو دوولایەنە وەکو سوڵح و ئاشتەوایی و لە جاری دیکەش هەروە بووە کە جەنای مامۆستا دەوری خێری دەبینی چ لە لایەنی ئەو کاتە بزوتنەوە و چ لایەنە سیاسەکانی دیکە قسەی خێری دەکرد و قسەشی لێوەردەگیرە مامۆستا لە بواری کار پێکەوە کردندا، کاری پێکەوەیدا پیاوێکی تەبا بوو، پیاوێکی گونجاو بوو، وەکو کردواری خۆمان دەڵێن وەکو ئاردی گەنم بوو هەموو جۆرە نانێکی لێ دەهات. چونکە بەعزە کەسێک سروشتی وایە وەکو بەردی خڕ وایە ینی ناگونجێ، بەڵام مامۆستا بە حەقەت پیاوێکی گونجاو بوو کە لە ئێمە بە تەمەنتر بوو، بەڵام مامۆستا زۆر بە خاکیانە مامەڵەی لەگەڵدا دەکردین و ئەگەر زانیبای کەسێک شتێکی چۆتە دڵ ئامادە بوو بچێ بۆ لای دڵی چاکاتەوە متەوازیع بوو مامۆستا لە پەیوەندی کۆمەڵایەتەکاندا زۆر زۆر ئازا بوو لە شین و شایی خەڵکدا بوو لە سوڵح و ئاشتەواییدا بوو و زۆربەی. بنەماڵە و کەسایەتیە دینەکانی ئەم وڵاتەی ئێمەی دەناسی لە شێخانی تەریقەت لە مامۆستایان لە لە سەرۆک عەشیرەتەکان لە کەسایەتی نووسەر و لە کەسایەتی ئەهلی فیکر. مامۆستا پیاوێکی مولائیم، پیاوێکی هێمن و لەسەرخۆ و پیاوێکی ئاشتیش خواز بوو هەمیشە. کاتێکیش کە مشکیلەکان و کۆبوونەوەکان ئەبوو لێرە لە گوڵەخانە، ئێرەی ناو نا کۆشکی ئاشتی. ئێستاش هەر ناومان ناوە کۆشکی ئاشتی لێرە، هەر لەسەر قسەکەی مامۆستا هەر ناوی کۆشکی ئاشتی ئەو بینای ئەو بەرمان. لەسەر ئەوەی کە ئەو ئیقتراعی کرد، کۆبوونەوەکان لە بەینی کێشەکانی بەینی یەکێتی و بزوتنەوەی ئیسلامی و پارتی و جمهوری ئیسلامی و هەموو کۆبوونەکان لێرە ئەکران. ئیتر ئەو ئیقتراعی کرد وتی ئەرێ ناو بنێن کۆشکی ئاشتیە، لەسەر قسەکەی مامۆستا ئیشتاش ناوی کۆشکی ئاشتیە. مامۆستا دەوریکی گرنگ و کاریگەری هەبوو لە کاتی شەڕی ناوخۆدا، هەمیشە لایەنی تەبایی و لایەنی چارەسەر و گیروگرفتەکان هەبووە. زۆر جار پەنای بۆ من ئەهێنا چی بکەین باشە. چەند جارێک لە سلێمانی هێزێکی گەورە، دوو هێزی گەورە بەرامبەری یەک بوون، ئێمە کەوتینە بەینیان پێکەوە، هەردووکمان لە سەیارەکەدا سوار بووین، ئەوانەی کە زۆر جێی مەترسی بوون لەگەڵ خۆمان بۆ ئەوەی لە سلێمانیەوە بەڕێمان نەکردن بۆ هەڵەبجە بەناو ئەو هێزانەدا بۆی شەڕ و شت ڕوونەدات. چەند جارێک ئەوەمان کردووە، نەک جارێک، چەند جارێک پێکەوە نامەمان نووسیوە، نامەکان لێرە هەیە، هەردووکمان بۆ مام جەلال، بۆ کاک مەسعود داوامان کردووە. واتە لەو بوارەدا هەتا لەناو بزووتنەوەی ئیسلامیشا زۆر جار ڕەخنەی لێ گیرایان و مامۆستا زۆر نەرمە. مامۆستا مەسولی عەلاقاتی ئەو کاتە هەموو بزووتنەوەی ئیسلامی بوو یا بزووتنەوەی یەکبوون بوو. زۆر برادەرەکانی خۆیشی گلەییان لێ ئەکرد، ئەیان وت مامۆستا نەرمە لەسەر ئەوانە، هەمیشە ئەو لایەنی ئاشتی و لایەنی پێکەوە ژیان و لایەنی یەک قبوڵکردن و ئەوانە بوو، لە ڕاستیا نمونەی کەم بوو و من تەبعەن زۆر لێی نزیک بووم، هەتا ئێمە ماوەیەکی زۆری لە سوریا پێکەوە بووین، سەردانی هەندێک شوێنی گرنگمان کرد، شوێنی مەسەلەن مەرقەدی سەلاحەدینی ئەیوبی، هەتا چووینە لای مەرقەدی مەولانا خالیدی نەقشبەندی پێکەوە ڕۆیشتین، ڕەسمەکانی ماوە ئیستا هەمووی. واتە ئێمە عەلاقەیەکی ڕۆحی و دۆستانەمان لەگەڵ مامۆستا هەبووە و بەداخەوە مامۆستا وەخت هێشتا وەختی مابوو بە دەمیەوە بوو، بەڵام وا دیار بوو مەرگ مەودای نەدا، بەداخەوە ئیشەڵا جێگەی بەهەشتە بێت. مامۆستا پیاوێکی خێرخواز بوو، پیاوێکی دڵسۆز بوو بۆ نەتەوەکەی، بۆ میللەتەکەی، هەر ئەوەش بوو هەمیشە هەوڵێدا بۆ ئاشتی لەگەڵ هەموو لایەنەکان، هەموو لایەنەکانیش گلەیان ئەکرد جارجار ئەیان و مامۆستا نەرمە بۆ ئەبێ وا ئین بکات، ئەو وتی من گلەیەکان قبوڵ ئەکەم بەڵام موهیم چارەسەرەکانە. موسڵمانانی کوردستان هەموو شاهێد بن من ئەو حەقیقەتانە پێ ئەڵێم. بۆ ئەوەی کە من تەئریخم وانەبووە لە ئاستی هیچ موسڵمانێ ئامادە بووبم بەرابەری خراپەم کردبێ. بەڵام تەئریخیشم وایە کە دڵسۆزی هەموو موسڵمانێکم لە سەراسەری جیهانا و لە ئوممەتی محەممەدا بۆ هەمووی بە تایبەت بۆ موسڵمانانی کوردستان. کەسێک کەوا بیەوێ کوردایەتی کا ئەبێ فەرقی کوردێکی ئەم پەڕی کوردستان بۆ ئەو پەڕی کوردستان نەخات، ئەوەیش تەنها عەدالەتی قورئانە و تەحقیقی ئەو مەتڵەبەیە کە ئیسلام قەراری داوە زوڵم لە مێروولەیەک نەکرێ، چۆن زوڵم ئەکرێ لە میللەتێکی 50 ملیۆنی؟ ئاشنای لە ساڵە لە ساڵای حەفتاکانی میلادیە، 76 و 77 تا 79، 72 تا 79 من لەگەڵ مامۆستادا ئاشناییم بووە، ئەم ناسی، ئەویش ئەوەتە منیش منیشی خۆشی گەرەک بووم، منیش ئەویشم بە عەنوانێک عەبقەریەکی ئیسلامی ئەدەبی لە ئەدەبیاتی عەرەبا تەوانمەندیەکی زۆر زۆری بوو لە فیقه و عەرزم کردی کە لە مەقاسدی ئیسلام لە مەقاسدی شەریعەتا تەوانمەندیەکی زۆری بوو وەسەتیش بوو یعنی تونڕەو نەبوو یعنی یعنی مەسەن ڕیای نەکرد بۆ خەڵک. ئەوەی کەوا کوری یانی پێ بگەشتایە لە شەریعەتا لە قورئانا وە لە حەدیسا بەوە عەمەڵی ئەکرد و ئەوەتە قانعیش بوو بەو شتێ کەوا کوری ئەو لە حازی زندگی دنیایەوە کە عەرز ئەکەم وەکو مەسەلەن ئیسە کە بینی بە نەحوێکی ترە. مامۆستا ڕێزێکی یانی ئەبێ لە پاڵێ ئەو عالمە گەورەکانی ئیسلامیا دابنرێت وەکو پیشوەکان وەکو مامۆستای قزڵجی وەکو مامۆستای پێنجوێنی وەکو عالمە وەکو عەرەب وەکو قەرەداغی وەکو ئەوان لەو ڕێزانە ئەبێ دابنرێت ئەوەی کەوا من بینیومە لێ لێ ئەزانم ئیتر من کارم نیە بە جەنبەهای سیاسیەوە کەوا کونی تو سیاسی ئینسان نەحوێکی ترە ئەو جەنبەی عیلمیە و ئەو جەنبەی سەقافەت و مەعریفەتی عیلمیە کە مامۆستا بووی کە لە واقع احترامێکی دانان بەو پلورالیزمی دینی حەقی متەکەسر ئەزانی ئارای خەڵکی تەختئە نەکرد ئەوەنە ئەمما خۆی ئەندیشەیەکی بوو فکرێکی زۆر باشی بوو ئەوە ئێمە ئیستیفادەمان لێ ئەکرد و هاوجیرەکانیمنی لەو عەسرا ئیستیفادەمان لێ ئەکرد گەرچی ئەو لە کانیسانانا لەگەڵ مامۆستا مەلا مەحموودێ کاڵا لەگەڵ مامۆستا مەلا عەلی بیارەدا بە ڕەحمەت بن خۆشی بە ڕەحمەت بی ئینشاءاللە ئیستیفادەهای زۆری بوون. بۆ خەڵق و بۆ تەلەبەکان و بۆ جیلی ئەو عەسرە و خۆی ئەنگیزەیەکی ئەدا یانێ وەکو بیشی جهتێکی ئەدا بە مامۆستایانی ئاینی کەوا چۆن بخوێن و چۆن لە دەرێسا لە دێراسەا موەفەق ببن. لە کاتێکیشا ئێمە ئاوارە بووین و هیجرەتمان کرد بۆ کۆماری ئیسلامی ئێران، بە حوکمی کەسایەتی سیاسی و ئاینی و زانایی خۆی ڕێزی لێ ئەگیرا لەلایەن بەرپرسانی کۆماری ئیسلامی ئێرانەوە، ئەویش ئەم ڕێز و حورمەتەی بەکارەهێنا بۆ خزمەتکردن بە میللەت، تکای بۆ ئەو کەسانە ئەکرد کە بە شێوەیە لە شێوەکان ئەگیران یا دەستبەسەر بوون، ئەوانیش خاتری قسەی ئەمیان ئەگرت و لەبەر خاتری ئەم و بە کەفالەتی ئەم ئەو خەڵکانەیان ئازاد دەکرد. لە کوردستانی خۆشمان بە هەمان شێوە. ئەی لە ناو خزم و کەسوکارا چۆن مامەڵە دەکرد؟ وەڵا هەمووی وەکوو ئەولادی خۆی، وەکوو کەسی خۆی، وەکوو کەسی نزیکی خۆی. یانی باوکم بیری لەوە نەکردۆتەوە جیاوازی بکا. هەر کەسێک لە مەجلیسیا دانیشتایە ئەوەندەی مەحەبەت لەگەڵ ئەکرد کابرا وەیەزانی بێجگە لەم کەسێکی تری خۆش ناوێ. یانی ئەوەنە بە مەحەبەت بوو، بە لوتف بوو. یەکەم جاریش بتبینیایە وەتەزانی چەند ساڵێکە ئەیناسیت. جا من وەکو عەرزم کردی هەر لە فەقێیەتیەوە کاتێک کە فەقێیەکی لەوەچە 15 ساڵ 16 ساڵ 18 ساڵ بووبێ ئەم علاقاتەی دروست کردووە. من مامۆستا حەمە سەعی حەمە کەریم کە کەسایەتێکی ڕۆشنبیر و عەشایەری کوردستانە ئەو بۆی گێڕامەوە وتم من پرسیارم کرد باشە باوکم چۆن بوو بە مەلای نەوێ؟ ئەویش فەرمووی وەڵایی باوکم و یانی مەرحومی حاجی مەلا حەمە کەریم لەگەڵ مەرحومی حاجی قاهر بەگ و پیاوە ماقوڵانی نەوێ هەوڵی زۆرمان دا کە ببێ بە مەلای نەوێ. وتم بۆچی؟ وتی ئەویش فەرمووی ئاخر حاجی شێخ غەریبی باساک هەوڵی ئەدا ببێ بە بچێتە بەرزنجە. یانی بەو شێوەیە مەلایەکی گەنج ئەوەندە عەلاقاتی واسیع بێ کە پیاوماقوڵانی کوردەواری هەر کامێکیان لە جێی خۆیەوە هەوڵ بدا بیکا بە مەلای گوندی خۆیان یا نزیک بێتەوە لێیان. یانی ئەمە کەسایەتێکی دەگمەن بوو لەو ڕووەوە کە ئێمە هیجرەتمان کرد بۆ کۆماری ئیسلامی ئێران ساڵی 1983 لە شاری سنە گیرساینەوە. لە ماوەیەکی زۆر کورتە عەلاقەی دروست کرد لەگەڵ هەموو خەڵکی ناو شاری سنە، لەگەڵ کەسایەتی کەسایەتیە کۆمەڵایەتیەکان، کەسایەتی ئایینیەکان، خەڵکی شاری سنە. بۆچی؟ چونکە ئەوەندە بەشداری دەکرد لە مەراسیمی مەولوونامە و مەراسیمی کۆمەڵایەتی و لە خۆشی و ناخۆشیان بەشدارە بوو، بەو شێوە عەلاقەیەکی زۆر بە ئاسان دروست کرد و کاتێکیش وەفاتی کرد پرسەیەکی شکۆمەندیان بۆ گێڕا، هەر ئەو ناسراو و دۆستانەی کە لە سنە لەو ماوە کورتە پەیدای کردبوو. مامۆستا شێخ محەممەد بەرزنجی زانایەکی خوێندەوار و سیاسییەکی بە ئەزموون و سەرکردەیەکی بە حیکمەت و نیشتیمانپەروەرێکی دڵسۆز و عارفێکی لە خواترس و وتاربێژێکی ڕەوانبێژ بوو. هەرگیز حەزی لە ناکۆکی نێوان لایەنەکان نەدەبوو، چونکە پێیوابوو ناکۆکیەکان گەلەکەمان لە ئامانجەکانی دوور دەخاتەوە، بۆیە بەردەوام لە کاتی کێشە و گرفتەکان هەوڵی ناوەندگیری داوە، هەر بۆیە بە حەریقەکەی بزووتنەوە ناسراو بوو، لە بزووتنەوەی یەکبوونیش بە هەمان شێوە دەبێتەوە بە ئەندامی مەکتەبی سیاسی و دوای ڕاگەیاندنی کۆمەڵی ئیسلامی کوردستان لە ساڵی 2001 مامۆستای کۆچکردوو ئەبێتە پێشەوای کۆمەڵی ئیسلامی کوردستان و تا کۆچی دوایی هەر پێشەوای کۆمەڵی ئیسلامی بووە. مامۆستا شێخ محەممەد بەرزنجی هەمیشە هەوێنی پێکەوە ژیان و تەبایی بووە. لە ناوخۆ و دەرەوە و ڕێز و سەنگ و قورسایی لای تەواوی کەسایەتییە دیارەکانی کوردستان و دەرەوەش هەبوو. بەداخەوە لە ڕۆژی هەینی بەرواری سیانزەی شەشی 2014 جەنابی مامۆستا کۆچی دوایی کرد و لە مەراسیمێکی شایستەدا لە زێدی خۆی لە گوندی سەرگەت بە خاک سپێردرا. لە ڕووی پەیوەندی کۆمەڵایەتەکان وەکو وتم مامۆستا پیاوێکی قالب سووک بوو و زۆر پەکی خۆشی لەسەر ئەوە نەدەخست کە هەمیشە دەبێت خەڵکێک هەبێت و حیمایە و خەڵکێک هەبن لەگەڵی دابچن بۆ مناسبەتێک بۆ بۆنەیەک بۆ شینێک بۆ شاییەک بەڵکو خۆی ئامادە و بە تەنیا بچێ کە ئەوەش حەقیقەت خاکی بوون و تەوازوعی جەنابی مامۆستای دەگەیان. لە خوای پەروەردگار داواکارین کە مامۆستا ئێستای لە هەموو کات خۆشتر بێ و انشاءاللە ئەو کارە چاکانی کە کردوویەتی و زانستێک کە بڵاوی کردوتەوە و خەڵکێک کە پەروەردەی کردووە چون من ئاگادارم تا ساتەکانی دوای تەمەنیشی دەرسی بە هێندێک لە لە قوتابیانی زانستی شەرعی دەگوت لە نزیکەوە دەرسی قەواعیدی پێدەگوتن نەحو سەرفی پێدەگوتن فیقهی پێدەگوتن ئوسولی پێدەگوتن ئینشاڵڵا ئەوەی کە مامۆستا بەجێ هێشتووە لە شوێنەواری باش لە پەروەردەکردنی قوتابیان لە فێرکردنی خەڵک و لە هەڵوێست نواندنی مسوڵمانانە و شەرعیانە ئومێدم وایە هەمووی پارسەنگێکی قورس بێ و هەمووی لە تا تەرازووی چاکەکانی دابێ و خوای پەروەردگار یارمەتی ئێمەش دا کە ئێمەش ئەو ڕاستە شەقامەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام کە زۆری دیکەی وەکو جەنابی مامۆستا شێخ محەممەد و مامۆستا شێخ سدقی سەرگەتی و و مامۆسایانی دیکە خوا پلەی هەمویان بەرزکات و زۆری دیکە بەو ڕێدا ڕۆیشتون خوا یارمەتی ئێمەشدا ئێمەش ئینشاءاللە هەر لەسەر ئەو ڕاستە شەقام بەردەوامی تاکو ڕوح ئەمانەتەکەمان تەسلیم بە خوای پەروەردگار دەکەینەوە. مامۆستا لە قسەکردنەکانی لە خوتبەکانی جومعە ئومێدی بە خەڵک ئەدا، ئومێدی بە خەڵک سەرەتای شۆڕش بوو، ئومێدی بە خەڵک ئەدا، خەڵک چونکە حکوومەتی عێراقی ویست کورد لەسەر جۆغرافیا بسڕێتەوە، نەیەڵێ، گوندەکانی وێرانە کرد، مەکتەبەکانی وێرانە کرد، مزگەوتەکانی تەقاندەوە، کانیاوەکانی هەموو تەقاندەوە، ئەشکەوتەکانی وێرانە کرد، خەڵکەکەی هەموو گواستەوە ناچاری کردن لە ئۆردوگاکان بردنیە دوو سێ ئۆردوگا خەڵکی گواستەوە لەو ئۆردوگانەدا ڕەنگە ئەو شوێنانەی کە حکوومەت ئەوانی لێدانیان بە بەرنامە بە سی مەتریش نەگەیشت ئەو کاتەی ئەجیزەیەک نەبوو بیر لێ بدەی هەموو کەسێک بە سی مەتر نەگەیشتە ئاو یانی خەڵکە بۆیە بە چاوەڕێی بکرایە بە تەنکەر تەنکەری تراکتۆر وانە ئاویان خواردایە یەکیان لەوەی شاندەری کە پێڵێن سەرسوورە جۆ یەکسان لە مەنتیقەی باریکە و نەسر زیاتر لەو دوو شوێنە خەڵکیان کۆکردەوە. مامۆستا لە ئۆردوگای شانەدەری کە خەڵکێکی زۆری لێ بوو، خەڵکی شارباژێڕ، شلێر، هەمیشە باوەڕبەخۆبوونی بە خەڵکەکە ئەبەخشی، هەر ئەوەش بوو مەسەلە یەکەم خۆپیشاندان لە کوردستان من پێم وایە لە ساڵی 79 بە ئاشکرا دوای حادیسەیەک لە پێنجوێن لە ئۆردوگای شاندەری دەستی پێکرد. عەرزەکەم خاترەی خۆش ئەوە بوو کە بازە مۆقەیەک ئەفرادانێک ئەوە توندڕەویەکیان ئەبوو گاگای توندڕەوی چ لەگەڵ دەرویشیا چ لەگەڵ تەسەوفا چ لەگەڵ حیزبەکانا چ لەگەڵ ئەحزابەکانی ئەو عەسرا کە بازێک هەیە مامۆستا مخالفەتی ئەوەیە کرد. مخە مامۆستا فەرمووە بێ ئینسان وەسەتیەت بێ ئەبێ بە ڕەحمەت و بەرەکەت بێ بۆ گشت کەسێک نابێ خۆی ڕەنگ کا بە یەک جیهەتێکۆ دیگەران ئەوەتە مەنفور بکات. نابێ ئەو وەختە فەقەت خۆی بە حەق بزانێ و دیگەران بە باتڵ بزانێ. مامۆستا ئەو جەنبەیە زۆر بە قووەت بوو، ئەوەی دەرسی یانی نیشانی ئێمەی ئەدا. مەسەلەن تەعایوشی بوو، تەعامولی بوو مامۆستا. مەبنای مامۆستا شێخ محەممەد بەر تەعامول بوو نەک تەقابول. یانی هەمیشە تەعامولی مەسەل لەگەڵ فەرق ناکا سۆفی بێ، دەروێش بێ، شێعە بێ، ئەو بێ، فلان بێ، ئەحزابەکان، هەروەها لەگەڵ چۆن مەزاهیبەکانە، مەزهەبی شافعی، حەنەفی، مالکی، حەنبەلی، لەگەڵ ئەوانە، لەگەڵ ئەوانیشا مامۆستا تەعامولی بوو. حەق لە هەر کامیانە کە حەقی ببیستایە ئەوەیە ئەگرت، بەڵام لەسەریەوە محکەم تون نائەویسا کەوا دیگەران تەختێ بکات و ئەو وەختە خۆی لەبەر چاو مەردومە ناشیرین بکات. مامۆستا ئەوەیە زۆر موهیم بوو. باوکم کەسێک بوو زۆر بە سەبر و بە تەحەمول بوو لە ناو خێزانەکەی خۆیا بە تایبەتی، ڕۆژێ لە ڕۆژان هەستمان نەکردووە باوکمان ئەرکی بەسەرمانەوە بێ. بەڵکو بە عەکسەوە لەو تەمەنەیشا ئێمە ئەرکمان بەسەر ئەوەوە هەبوو. یانی ئامادە بوو بۆ هەموو تەحەمول، هەموو ناڕەحەتیەک تەحەمول بکا و هەموو عەزابێ بچێژێ لەبەر خاتری ئەوەی خەڵکی تر ئیسراحەت بکا. یانی نەک تەنها کەس و کاری خۆی و مناڵ و ئەولاد و دەس و پێوەندی خۆی، تەنانەت دەرەوەی خێزانەکەشمان، یانی تا دائیرەکە گەورەتر بوایە باوکم بە ڕەحمەت بێ، بە لوتفتر بوو، میهرەبانتر بوو، بە سۆزتر بوو و تەنانەت من جارێکیان پرسیارم لێ کرد وتم باشە تەبەن پێویستی بە معالەجە بوو چەند جار بۆی ڕێ کەوت کە ئەچوو ئیقامی بەریتانیاشی هەبوو بەڵام نەئەمایەوە لەوێ چەند جارێ ڕێکەوت بۆیە من پرسیارم باشە بابە گیان تۆ بۆ لەوێ نەمایتەوە تا معالەجەی خۆت بکەی ئەویش لە وەڵاما فەرمی و احتیمالم دانا لەوێ بمرم نەمەویست ببم بە عەزیەت بۆ ئەو خزمانەی بۆ ئەو مناڵانەی کە لەوێن بۆ هێنانەوەی من عەزیەت بکێشم. نەمەویست عەزیەتیان بەم بە بۆنەی منەوە بکەونە عەزیەت کە ئەچمە لای دکتۆر یا ئەچم بۆ خەستەخانەی ئەو شوێنە. یانی هەمیشە ئەوە ئەو ئیسارە لە وجودیا هەبوو بە نیسبەت کەسوکاریەوە، بە نیسبەت خەڵکە نزیکەکانیەوە ئامادە بوو خۆی بتوێنێتەوە لە پێناوی خەڵکا. و زیاتر بۆ ئەو کەسانەشی کە نەناسراو بوون یعنی فی سەبیل اللە ژیانی خۆی تەرخان کردبوو لە پێناوی خوا بۆ خەڵکی نەناسراو بۆ خەڵکی دوورتر ئیتر چ جای بۆ ئەو کەسەی کە نزیک بێ یا بە شێوەیە لە شێوەکان ناساندبێتی ئەی فەرموو ڕۆژێ لە ڕۆژان یەکێک پیاوەتی و چاکەیەکی لەگەڵ کردبم من قەت لە بیرم ناچێ یعنی کاتی فەقێیەتی ڕێی کەوتبێتە ماڵێک نانی لە ماڵێک خواردبێ، لە مەلایەتیا هەوڵی یاوە بچێتەوە سەردانیان بکا و وەڵامی چاکەکەیان بە وەفا بداتەوە. بەڵێ ئەوەی کەوا من مامۆستام بینی مامۆستا وەکو عەرزم کردی ژنیتیکی یعنی ئێرسیەت بەڵاغەت و فەساحەتێکی قەویان بوو لە ئێرائەی مەتالب و لە ئێرائەی بەحسی خۆیانا وەکو خەتیبی سولەیمانی وەکو مامۆستا مەرحومی شێخ سدیق وەکو خۆی بە ڕەحمەت بێ هەمیشە یعنی ئەو مەتڵەبەی کەوا وەکو لە زهنیا ئەبوو بە فەساحەت و بەلاغەتێک ئێرائەی ئەدا کە تەرەف زوو یعنی حاڵی ئەبوو تەرەفی زوو قانع ئەکرد. هەم لە عیلمەکانا کە وەتێ کە تەدریسی ئەکرد یا لە موعیزەکانیان کە وەتێ وەعزی ئەکرد بۆ خەڵق کە عەرزم کردی جەوانبی مامۆستا هینی بوو وەسەتیەت ئەوە زۆر مهم بوو نە ئیفرات و نە تەفریت توندڕەوی نەبوو متەساهلیش نەبوو ئەو جەنبانەی مامۆستا لە فەساحەت و بەلاغەتەکەیان یانی مشەخەس بوون کە مامۆستا لەگەڵ هەر هەیەتی حاکمەیەکە ڕووبەڕوو ببوایە لەبەر هەر کەسێکە مامۆستا لە ئێرانە کە وابوو کە ئەم بینی معجب بوون بە قسەکانی یعنی مەطلبی خۆی وای ئەیگەیاند ئەوەتە لە ڕاستە ئیسلامیەتە مامۆستا خۆی. ئیسلامی ئەکردە ئەوەڵی خۆی. یەنی نەزەریاتی خۆی و شتی خۆی کە ببوایە قاتی ئەوە نەبوو. بەڵام لە فکری ئیسلامیا بەلاغەت و فەساحەتێک کەوا وەکونی لە علوم بەلاغەدا کەوا ئێمە بەیانی ئەکەین، مامۆستا لەوە بەهرەبەر یانی بەهرەمەند بوو. و هەمیشە گشت کەسێ ئەمە بۆی شایانی بەحسە و ئیتر نەوارەکانیشی هەیە ئەوانەی کەوا وتە من دۆرەی جوانی دۆرەی حەفتاکان تا 85 تا 80 تا 90 ئەوانە نەک ئەم عەسرە نە عەسری ئەخیری کە مامۆستا نەخۆش بووە و ناتەوان بووە و خولاسە ئەو وەختە بازێ مەسالاتی تری سیاسی بوون کە ئەوانە جیاواز بوون مامۆستا لەو ئیستقلالی فکری خۆیەکەوە بوو لە نوتق و بەلاغەتێکی زۆر تەوانمەندە بەهرەمەند بوو. پەروەردگار داوات لێ ئەکەم بە اسماء الحسنات بە بەرەکەتی ئایاتی قورئان ئایاتی کوبرای قورئان بە بەرەکەتی قورئانی عەظیم داوات لێ ئەکەم یا ربی خۆشبی لە گوناهمان. یاڕەبی خوایە محبەتی خۆت و محبەتی پێغەمبەرانت بەتایبەت حەزرەتی محمد المصطفی محبەت ئال و ئەصحابی پێغەمبەر عولەمای ئەتقیا ئەولیای صالحین ئیماندارانی ئومەتی پێغەمبەر لە دڵمانا دابمەزرێنی. یاڕەبی خوایە شەهیدانی سەحوەی ئیسلامی کوردستان لەگەل شەهیدانی سەدری ئیسلام لە خزمەت ڕۆحی پێغەمبەرا شادمان بن بەرەکەتی خۆتیان بەسەرا بڕژێنی. موسڵمانانی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه و علی آله لە سەراسەری عالەمی ئیسلامیا و لە سەراسەری جیهانا دڵمان بەسی بە خۆتەوە دڵمان بەسی بە یەکەوە یاڕەبی موسڵمانانی سەحوەی ئیسلامی عێراق بە تایبەتی کوردستان بە تایبەتی تر کۆمەڵی ئیسلامی کوردستان یاڕەبی خوایە خۆشبی لە ناتەواویەکانمان یاڕەبی خوایە قوەتی عەقڵ و دڵ و عیلم و ئیمانمان پێ عەتاکەی. برایانی کۆمەڵی ئیسلامی، برایانی ئەم کۆنفرانسە، برایانی سەرکردایەتی هەموو ئۆرگانەکانی کۆمەڵی ئیسلامی، خوایە لە هەموو گوناهێک و فیسق و فجورێ بمانپارێزی. یاڕەبی لە هەموو ڕەزیلەیەک پاکمان کەیتۆ، یاڕەبی بمانکەی بە خاوەنی هەموو فەزیلەیەک. باوکم کەسێکی بێ ئیدیعا بوو، زۆر کەسێکی خاکی بوو، لە ڕووی ڕەسمیاتەوە ئەیتوانی تەشریفاتێکی زۆری هەبێ، مەسەلەن هەمیشە دوو سەیارە چەکداری لەگەڵ بێ و خەڵکێک ژیانوت مامۆستا تۆ بۆ بە سادەی ئەگەڕێی یا سایەقێکت لەگەڵایە یا جاری وایە بە تەکسی ئەگەڕێی، ئەی فەرموو من شەرمەکەم لەو میللەتە. لەو میللەتە من چیم بۆ ئەو میللەتە کردووە کە ئاوا خۆم بنوێنم بەرامبەریان. یعنی جاری وا بووە وەختی نوێژ بووە بۆی نوێژەکەی نەچێ لای داوە لەسەر شۆستەیەک نوێژەکەی کردووە بەبێ ئیدعا بەبێ ئەوەی کە بە تەمای هیچ بێ. یعنی خاکی بوونەکەی بەڕاستی بایی ئەوەیە دەرسی لێوەربگیرێ لەگەڵەوە کە ئاستێکی بەرزی هەبوو لە ڕووی زانستی و مەلایەتیەوە لە ڕووی کۆمەڵایەتی و لە ڕووی سیاسیەوە بەس هەستت دەکرد خۆی بە هیچ نازانێ، گەیشتۆتە حاڵەتێک کە پێی وایە هەموو کەس لەو گەورەتر و بانترە. ئەوە حاڵەتێکی زۆر زەرورە. بووبوو بە ویجدانیاتی کە بە سادەیی بژی. بووبوو بە ویجدانیاتی کە بیر لە ماڵی دنیا و لە کۆکردنەوەی سەروەت و سامان نەکاتەوە. هەم و غەمی ئەوە بوو کە خزمەتی خەڵک بکا، کەلیمەیەکی تەیبە پێشکەش بە خەڵک بکا. نەسیحەتێکی جوان پێشکەش بە دەوروبەر و بۆ مەجلیسە بکا کە تیایەتی. ئەمە هەر کامێکیان بگری، هەر کام لە دیمەنەکانی ژیانی ئەو بگری، بەڕاستی وانەیەکە بۆ ئینسان، وانەیەکە بۆ ئێمەمانان. لە نمونەی یادگاری زۆر هەیە بەڕاستی کە ئێمە بیگێڕینەوە. لە هەندێ شوێنا ئیبتیکار و داهێنان ئەبینیت. جارێ خۆی بۆی گێڕام وتی جارێکیان وەفدێک بووین چووین بۆ کەنەدا، ڕەفیقێکمان پێویستی بە چاوی ئێشا، پێویستی بە دکتۆری چاو بوو. وتی پرسیارمان کرد بە پرسیار وتیان دکتۆرێک هەیە باشترین دکتۆرە با بڕۆین بۆ عیادەی ئەو. وتی ئێمەش لەگەڵ ڕەفیقەکەمانە ڕۆشتین تەماشاکەین دکتۆرەکە دکتۆرێکی ئێرانییە باشترین دکتۆری ئەو وڵاتەیە لە چاوە. وتیان کە پرسیارمان کرد لە سکرتێرەکەی وتیان وڵات تا 40 ڕۆژی تر نۆرەتان بەرناکەوێت. ئێوتمان ئێمە پەلەمانەمانوێ لەم یەک دوو ڕۆژا بڕۆینەوە ئەمانە لێ بەخوا نابێت. لیا باوکم وەرەقەیەکی بچکۆلەیەک لێ بەدەستەوە هەڵێ بە سکرتێرەکە من ئەم دێڕە شیعرە ئەنووسم بۆ ئەم دکتۆرە تۆ بی بە ژوورەوە حەقت نەبێ. بۆی ئەنووسێت دێڕە شیعرێکی سەعدی شیرازی بۆ ئەنووسێ بە فارسی. دوستان را کجا کنی محروم تو کی با دشمنان نظر داری. دۆستەکانی خۆت چۆن بێبەشەکەی لە حاڵێکا تۆ نەزەری لوتف و مەحەبەتت لە ناحەزان هەیە. ئەڵێ کە کتێب کە کاغەزەکەیان بردە ژوورێ ئێمە ڕۆشتین تەمان دکتۆرەکە ڕای کرد بە دوامانە ئەم لاولای ماچ کردن و شیعرەکە ئەونە تەئسیری هەبوو دوایی چووینە ژوورەوە و معاینەی برادەرەکەشمانی کرد.